زمانی کوردی دەخوێنم. کتێبی سێهەم نووسین و ئامادەکردنی ڕزگار کەریم. یەکەی دوانزەیەم سەردانێکی خێزانی بۆ کوردستان. گەشتێکی خێزانی بۆ کوردستان. ساڵانە لە دوای تەوابوونی وادەی خوێندن لە کۆتایی مانگی شەش سەرجەم ئەندامانی خێزانەکەم سەردانی کوردستان دەکەین. سەرەتا دەچینە فڕۆکەخانەی نێودەوڵەتی نەرویج و لەوێوە گەشتەکەمان دەست پێ دەکات. لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی مام و خاڵ و پوورەکانم پێشوازیمان لێ دەکەن. بۆ ماوەی چوار هەفتە لەوێ دەمێنینەوە و سەردانی خزمەکانمان دەکەین و سەیران و گەشت و گوزار ساز دەکەین. هەمیشە هەست بە شادمانی دەکەین چونکە سەرجەم خزمەکانمان دەبینین و لەگەڵ کولتور و دابونەریتی کوردەواری تێکەڵ دەبین. هەموومان وا هەست دەکەین ئەو ماوەیە زۆر بە خێرایی تێدەپەڕێ و کۆتایی گەشتێکی خۆش بە زووی دێت. لە دەستەواژەکانی نێودەقەکە تەوابوونی ساڵی خوێندن. فڕۆکەخانە. سەردانی خزمەکان. خاڵ و پوورەکانم. پێشوازیمان لێ دەکەن. کلتور و دابونەریت. سەیران و گەشت و گوزار. ڕستەی سادە سەبارەت بە سەردانی سارا و خانەوادەکەی بۆ کوردستان دەنووسم. سارا و خانەوادەکەی ساڵانە سەردانی کوردستان دەکەن. دوای تەوابوونی ساڵی خوێندن سارا و خێزانەکەی سەفەر دەکەن. گەشتەکەی سارا و خێزانەکەی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی نەرویجەوە دەست پێ دەکات. خزمەکانی سارا و خانەوادەکەی لە فڕۆکەخانە پێشوازیان لێ دەکەن. سارا و خێزانەکەی سەردانی خزمەکانیان دەکەن. سارا و خوشک و براکانی لە کوردستان ئاشنا دەبن بە کولتور و دابونەریتی کوردەواری. لە کوردستان سارا و خێزانەکەی دەچن بۆ سەیران و گەشت و گوزار. لەگەڵ خێزانەکەم گفتوگۆ دەکەین. دایە، ئەمشەو خۆم لێ ناکەوێت. سبەینێ کاتژمێر شەش دەبێ لە فڕۆکەخانە بین. دایە گیان بنوو هەموو هەر بەشی خۆمان نائارامین. سبەینێ ئەم کاتە لە فڕۆکە داین. مامە هەردی و پوورە سۆزان و ئەوان لە فڕۆکەخانە چاوەڕێمان دەکەن. خاڵە سەفین و دادە مژدەش ئامادە دەبن. شیرین جانتامان زۆر پێیە. بەدەر لە کۆڵە پشتەکان 11 جانتامان پێیە. ئێجگار زۆرە. چی بکەین، دیاریمان زۆر پێیە. خۆشمان زۆرین. هەر یەک نزیکەی 30 کیلۆی بۆ هەیە. جانتاکان پێش وەخت دەبێ بکێشین. بابا، ئەگەر زیاد بوو لەو کێشە دەبێ چی بکەین؟ دەبێ لە بری کێشی زیادە بۆ هەر کیلۆیەک بڕێک پارە بدەین. وابزانم جانتاکان کێشەکەیان کەمترە لەوەی دیاری کراوە. زۆر باشە. ئومێد دەکەم سەفەرەکەمان بە هێواشی و بەبێ گرفت بەڕێوە بچێ. وای، چەند خۆشە سبەینی لە کوردستانین. پشت بە خوای گەورە. ناوەڕۆکی گفتوگۆکە سارا شەوخەوی لێ ناکەوێت چونکە بیر لە گەشتەکەیان دەکاتەوە بۆ کوردستان. مامی سارا و خاڵی و پووری لە فڕۆکەخانە پێشوازیان لێ دەکەن.
باوکی سارا ده ترسه کشی جانتا کانیان زیادتر به لوی بویان دیاری کراوا. خانوادکی سارا بدر لکولو پشتکانیان یانزا جانتایان پیا. باوکی سارا پیش وخد جانتا کان ده کشه. هر یک لاندامانی خانوادکی سارا بری 30 کیلویان بو هیا فروککا بویان بگویزه توا. توش دتوانی سبارت بگشتو سردانک بدوید بمشه ویا. سالانه لگل خیزانکم گشت دکین بو؟ پیش وقت نخشو پلان دادنینو دواتر لرگی فروککانی سفر دکین. لمیانه گشته کمان آشنا دبین با او او که تیکیش دگره نوا تا ماویگ باسی او دکین.